خیانتکاری لا ئەرک و ئامانەتیەکاندا بەڕاستی سیفەتی پیاوە مەردە جوامێرە نەبەردەکان نییە. وەکو ئیمامی عومەرە فەرمیێ من کانە لەه نەسەب عال و مال وەفیر ئەبعاد عن الخیانە و ئەقرەب ئیلە العیفە. هەر کەسێک خانەدان بێ، نەفس بەرز بێ، بەدڵنیایەوە بە هەموو زۆرێ دوورە لە خیانەت و چەپەڵی. حەسەنی بەسری نامەیشی ئاراسی عمری کوری عەبدولعەزیز کرد و ئامۆژگاری کرد و پێی فەرموو: عەلەیك بالئەشراف فئینەهم یەسونون شەرەفەهم ئەن یودەنیسوه بالخیانە. بۆ بەڕێوەچوونی کارەکانت پیاوانی جوامێر و مەرد و نەفس بەرز بکەرە بەرپرس، چونکە ئەوانە نەفسیان نایهێنێ کە خۆیان بچوو بکەنەوە و خیانەت لەو ئەمانەتانە بکەن کە پێیان سپێر دراوە. خیانەتکاران لە کارەکانیاندا بادڵنیا بن کە خوا خۆشی ناوێن. ئین الله لا یحب الخائنین، خدا بە هیچ جۆرێ خۆشی ناوێن. گەر خوداش خۆشی نەویستن، هەموویان بەرخەشم و قین و سزای خوا دەبنەوە تەبارەک و تەعالا. بەتایبەت ئەوانەی ئین الله لا یحب من کان خوانا ئەثیما، ئەوانەی خیانەتکار و تاوانباریشن، خدا بە هیچ جۆرێ خۆشی ناوێن. خیانەتکاران ناپاکان لە کارەکانیاندا شایەتیان قبول ناکرێ و بە مرۆڤ هەژمار ناکرێن. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵاتو وەسەلام: لا تەجوز شەهادەتو خائین ولا خائینە ولا ذی غمر علی ئەخیه. هیچ پیا و ئافرەتێکی خیانەتکار بە شاهید قبول ناکرێن و شاهیدیشیان بۆ هیچ کەسێ ناخوا. و شاهیدی موسڵمانێکە ڕقی لێ دڵا بێ بەرامبەر موسڵمانێکیش هەروەها ناخوا. خراپترین و ناشرینترین شت لە ناخی مرۆڤدا وەکو پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات و سەلام خیانەتکاریە: ئەعوذ بیک من الخیانە فئینەها بیئست البیطانە. خوایە پەناگرم بە تۆ لە خیانەتکاری، چونکە خراپترین و نەشیاوترین شت لە ناخی مرۆڤا هەبێ خیانەتکاریە، خوا بمان پارێزێ. ئیمامی عومەرە فەرمی: ئیعتەزل عەدووەک واحذر من صديقك إلا الأمين ولا الأمينة إلا من يخاف الله. خود لدجمن ناحظة كانت بدور قراء لها وريكاني شدور يابا تنها مقر أوانا نبيك أمانة باريزن جي متمانا يشيش أمانة باريز جي متمانا يا كبراسي لأخوائي ورب ترسي تبارك وتعالى. أواني لكاركاني أنا وكو بيويز نايبا بريو خيانة ذكن بادل نياب سركوت ناب لهج بوارش جيانا. إن الله لا يهدي كيد الخائنين، خدا نخشو برنامج وانا هرجي سركوت ناكا.